خاتری، بی خاتری ناوی 1944,000 پێغەمبەران، یاڕەبی خوایە، یاڕەبی خوایە ئەو مرازم عاسر کەی. خوایە گیان، خوایە گیان بە قوربانت بم، دە تۆ ئەو 100 دینارەم لۆ ڕەوان کە، ئەوە دوو مانگە رێک لێت دەپاڕێمەوە، خوایە گیان ئەو 100 دینارەم لۆ ڕەوان کە. خوایە گیان قوستان نەبی، 900 دینار، 99 دیناریش بی نامەوێ، بیکە لۆ خاتری 44,000 پێغەمبەران. خوایە بە قوربانی تو بم، خوایە مەمنونم، مەمنونم خوایە. خوایە گیان، خوایە گیان لە ژۆرێ نما، لە مزگەفت نما، لە دەرێ نما، لە ئاقاری نما هەندی نوێژێ بکەم لێت بپاڕێمەوە. خوایە گیان بیکە خاتری ناوە جوانەکانت، خوایە گیان بیکە سەید، بیکە خاتری سەید و شێخ و پیاو چاکەکان. یا ڕەبی خوایە 100 دینارم لۆ ڕەوان بکەی، یا ڕەبی خوایە لۆم ڕەوان بکەی. کوراکەم لێ دوو مانگە دەگ دوعای دەکا، دەلێ خوای دەپاڕێتەوە دوو مانگ 100 دینار داوە دەکا، دەلێ 99 بی وەرناگرم. یا ڕەبی خوایە لۆم ڕەوان کەی، خوایە ناشکوری نەبی، خوایە ناشکوری نەبی، 99 دیناریش بی نامەوێ، خوایە گیان 100 دینارم لۆ ڕەوان کەی، خوایە گیان ئیشەکەم جێبەجێ دەبی، داواکاریەکەم لۆ جێبەجێ کە، خوایە گیان بە قوربانی تو بم، خوایە گیان، خوایە گیان بیکە خاتری ئەڵڵا و سبحان اللە و فتح اللە، یا ڕەبی خوایە لۆم ڕەوان کەی، یا ڕەبی خوایە لۆم ڕەوان کەی، ئامین، اللهم ئامین. یا اللە با بڕەشی لێ بنوم. خوایە گیان ئەو من چەند ساڵە نوێژ لۆ دەکەم، دوو مانگ و 10 ڕۆژە دەق لێت دەپاڕێمەوە، یا ڕەبی خوایە بیکە خاتری، خاتری پیاوە چاکەکانت، خوایە گیان، خوایە گیان بە قوربانت بم، خوایە، خوایە گیان بە قوربانت بم. پاڵی داوە بزانە نوێژەکەشی کرد، پاڵ داوە شەرت بێ منیش 99 دینار بکەمە بن سەریەوە بزانم ڕاست دەکە لەگەر ئەو خوایە، ئەگەر ڕاستی کرد شەربی لێ وەرنەگرم، بەس ئەگەر ڕاستی نەکرد شەربی لە چاوی وەردەگرم، با بزانم ڕاست دەکە یان نا. ئەوە 99 دینار ئالان دەکەمە بن سەر تۆ بن بالیفتەوە ئەو زە بزانم دەبەی یان نا. شەرمی لێ دەردم 99 دینار لەوێ نییە، لەوێ دانانە، ئەلێرە دادەنم. شەربێگە ڕاستت کرد عافیەتت بێ، کورەگەر ڕاستت نەکرد لەگەر ئەو خوایە شەربی دەبی لێت وەرگرم، بەگرە ڕاستت کرد خۆت و گەردن ئاسان بیخۆ دەی باشە. کورە بزان کەتە خەوێ هەڵناستن هەڵ، کورە پرخە پرخی دێ ئای کورە دەلێ لۆریە لۆری ها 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 وا چاوەڕێت دەکەم زام کو هەڵدەستی کو پارەکە دەبێ. ئەو هەست چیەوە؟ أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله. ئەو چ وەختەوە کورە خۆ کو کەت بەخەوێ من حک کورە وەڵا دەیە 50 ساڵە نەنووستیم. شەیتان بەلاحەت بی، شەیتان بەلاحەت بی. باستم، باستم سونەتەشی مەردی لۆ بکەم. بەس ئەوجار ناو سونەتەکەش دەپاڕێمەوە، ئێکە خوای گەورە مرازەکەم عاسر بکە. یا الله بسم الله. چیەوە؟ چیەوە؟ ئەو پارەیەوە کورە خوای گەورە ڕەوانی کردیە. ئا خوایە مەمنونم، یا الله خوایە زۆر سوپاس، خوایە مەمنونم، هەتا دەمرم مەمنون تومە. خوایە دوعاکە جێبەجێ کردم، ئینشاڵڵا مسلمانم، ئینشاڵڵا ئیماندارم، خوایە ژە لۆی ئاو ڕێدایتمەوە. مەمنون، مەمنون خوا، زۆر سوپاس، زۆر سوپاس. با بژمێرم، با بژمێرم بزانم سەتەکە ڕەوان کردیە. کورەوە دەژمێرێ. 94، 95، 96، 97، 98، 99، 99 ڕەوان کردیە. دیارە بخەرەتم کردیە. با بچم بژمێرمەوە. بەش 99 بە قورعان نۆت نوێ ڕەوان کردی. ئەدی خوایە ئەمە نەمگۆ سەتم دەوێ نەمگۆ 99 ئیشەکەم جێبەجێ نابی نامەوێ نامەوێ ئەوە نەمویست. نایەوێ. نا. تێگەیشتم تێگەیشتم خوایە استغفر الله ناشکریم کرد خوایە ناشکریم کرد ئەوە تێگەیشتم ئەوە تێگەیشتم ئەو لیرەی کە جێڕایتەوە لە جیات پەڕۆکەکەیە تەواو خوایە مەمنون خوایە زۆر سوپاس دەست خۆش خوایە مەمنونم هات هاتە من مەمنونم چ عەیبی نیە چ عەیبی. کورە ئەو ئاشتە بەرکی خۆی کورە ئەو مەلعونە هەڵی کرد. کورە 99شە ها کورە ڕازیش بوو. ئای مەلعون ئای مەلعون زانیم کورە ئەتوو ئەتوو ناتەوێ ئای های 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 باشە باشە. چ عەیبی نیە چ عەیبی نیە. ئەی بێ قیمەت پارەکە دەبێ ئەی بێ قیمەت. ئەو دەرکەێدان بە ژنان دەچیەوە چێ بۆ؟ وەرە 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 وەرە. چێوە؟ ژنی سیحال پارەکە پارەکە کا. پارە چ کاکە؟ کورە ئەو پارە کە دامە پێ لەمە سەرتم دانا. چێ پارە لە سەری من دانایە؟ ئەمن. کورە دەنە خۆت هەر دەبڕەوە. شێوە خۆمان دەم. کورە بڕ. پارەکە بێنە. کورە تو کورە هێڕ وڕ پارە لە خوا لە ماتە چاگە لێت. کورە قوربانی خوا من دام نەبوت. چێ پارە دەنە؟ ئەمن دام نا لە من سەرتم دانا. حای لەو درۆیە گەورەی. کورە لێت تو شەرمێ ناکە دوێ دەکەی؟ ئەمن شەرمێ دەکەم. کورە دی کو؟ کورە والله لێت وەردەن هەردوو چاوت دەردێنم. لە چێ دەردەین کورە؟ لە تو دەردێنم. لۆ چاوم باقە پارە لێ دەردەینی. لەو باقە لێ بخشێ کورە دوورکە دای. پارەکە بێنە. بڕۆ بڕۆ یا بڕۆ لە خانە بێنە دای. پارە چێ؟ وەرە دەرێ پارەکە. کورە پارە من لای خوا لۆ هاتیە. لە قوربانی خوا من بە خۆم دام نابوو. کورە لە بڕۆ دەرێ کورە. لەوە بچمە دەرێ. وەرە دەرێ. وەرە دەرێ. باشە. شەربی لە چاوت وەرگرم باشە. چەوە چەوە. وەرە دەرێ. چێ بێ دەرێ کورە. پارەکەم دەرێ دەی. کورە پارە چ کورە. کورە پارە نەبن. کورە تو لۆندە بێ قیمەتە دەرێ ئەو پارە لای خوا لۆ ماتیە. کورە کێ بێ قیمەتە؟ کورە تو. کورە تو بێ قیمەتە. کورە بخشە. کورە دەرێ کاکە باش نەبینە. کورە وەرە دەرێ وەرە. پارەکەم دەدەی. کورە ڕاستە. 99 لاتە پارە. کێ؟ ئەتوو. کورە کێ دەرێ پارە دایتە منە تو؟ کورە نۆژت نەدەکرد نەنووستم من دەمت سەرتم دانا. شادت هەیە؟ شادم نیە شادم خوایە. ئەوە چێ؟ چیوە؟ وەرە دەرێ. کورە بڕۆ کورە بە. وەرە دەرێ. وەرە دەرێ دەی. پارەکەم دەرێ دەی. کورە بڕۆ پشەکە هەر لێدە چەند نەکردە بیکە. یا الله یا الله نایکەمەوە چەند نەکردە بیکە نایکەمەوە. وەرە دەرێ. پێت نالێم. کاک محمود ئەوە چیە کاکە؟ پارەی بردیە و تەواو بڕایەوە. چێ پارەی بردیە؟ حاجی پارەی بردیە تەواو. ئای جادر؟ ئاها. کورە ئای جادر وەرە دەرێ. ئەمانێ کاچم با، کرای با، مزگەوتە. ڕاوە ڕاوە ڕاوە. نا، نا، نا. ڕاوە ئەم گازێکە ڕاوەستە. گازێک. کاک جادر. بەردە. کاک حاجی. حاجی. کاک حاجی مەخدیدم مەخدید دەرکەی بکەوە. کوڕە ڕاوە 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 ڕاوەستی. ڕاوەستی وتە ڕاوەستە با بێ بزانم چێ مەوزوع. با بێتە دەرێ. وەرە دەرێ وەرە دەرێ وەرە دەرێ. کوڕە و تاری پێ. نا لەمە ڕاوە. با بێتە دەرێ. ڕاوە کاکە ڕاوە ئیش ئەوها نای بام. ئەدکو دەرێ. ڕاوەستێ وەکە عەلی دەکە ڕاوەستی. وەرە نەوە دەرێ کاکە دنۆ بزانم داری چێ بردیە، مەوزوع. نەوە لەبەر خاتر دنۆ. تو نەبی لێ نەوە دنۆ داری بردیە. بەردە. ڕاوە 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 چاوەکەم ڕاوەستی کو دەبیەوە. دەبی. ڕاوەستێ وەکە عەلی دەکە ڕاوەستی. بزان لەبەر خاتر تو قسەی ناکەم. قسە ناکەم. نەوە دینارت بردیە لە من. بەردە. بیگرە بیگرە بیگرە. جادر لەوانە بیگرە. لەوە نییە. ئەو دارەی بدە من ئەو دارەی بدە من. بەردە. ئەو دارەی بدە من. ڕاوەستی. لێت دەدەم ها. ئەوە چێ مەسەلە ڕاوە؟ ئەوە چێ مام جادر؟ کاکە. بەردە. کاکە. با بێتە دەرێ. تەماشای بکە. ئەمن هەندێک پارەم لەو خولێرە ئەو خواوە لەو هات. ئەو سمێرس لە هاتیا. دەرێ تەمن دەرێ پارەکانی منە. ڕۆژن پارە لەوەی دزیات و؟ نا والله. تو بەردە من بابا بابا کاکە کاک حاجی لەوانە نییە پیاوی مزگەوت. 99 دینار بە خۆم دام نا لە بن سەریرێ. کاکە بڕۆ دوای بەس عەلیەکە تەجربەم کرد. کاشم بڕۆ دوای عەلیەکە بە خەرگی ما کورە پارەکەم. بڕۆ بڕۆ با بڕۆ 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 ڕاوەستێ بەردە. بڕۆ بڕۆ بەردە. بڕۆ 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 دەرێ بەردە. بڕۆ دەرێ بڕۆ بابا دەرکەی پێوە بەخوا لێت خۆش نابم. لە چێ خۆش نابی؟ بڕۆ دەرکەی پێوە لێت خۆش نابم. دەرکەی پێوە هەردوو چاور دەدەن. پارەکەی لێ بدە. پارەکەی لێ وەردەگرمەوە ئەمە لێ وەردەگرمەوە بڕۆ. بەردە. بڕۆ دەی. بێ قیمەت دەرەوە ڕا ڕا هەر لێ کورە هەر لێ. ڕاستە بێ قیمەت. کا چێڵە چنە. بڕۆنە غیرەتی نییە. باشە. ئێخە چ هەر لێ هەر لێ چ لێ بکەم. بێ قیمەت دەرێ وەڵا. ئەوە خۆم کرکردرێم لێی نادەم. والله بۆ هاوینە نییە فول بوومە. بەس بزانم مەوزوع چییە مەوزوع مەوزوع تێدگەێنێ کاک مەغدی. ئاجان. ئەو کابرای نۆژلک. ئێ. لە خوا دەپارا. بەرێ. داوەش 100 دیناری کرد. ئێ وایە. ئەمن هەستام وتم یەک نەبوو دوو نەبوو ڕۆژ نەبوو مانگ نەبوو وتم با تاقی بکەمەوە. ئێ. با بزانم 99 دیناری بدەین بزانم چی دەلێ. ئێ. دەگەڕێتەوە پارەکە لە خوا لەگەر خوا ڕاستە. نا کابرایەکی بەدینە بەدینە. بەدینە؟ ئێ ڕاست بەدینەکەت پێت بدە. ئێ دەفەرموو. ئەها. هەستا جێک من هاوشتم ناوین بردم تەمەشام کرد نۆژ دەکە پاشەوە نووست. ئێ. لە بن سەریم دانا وتم هەڵسە نا لەناو بەرماڵەکەم دانا و هەستاوە تەماشام دەکرد تاقیم دەکرد حیسابی کردەوە دەی دەی دە بژمێرە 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 99ە وتم شتە کابرا دەگەڕێنتەوە دەڵێ من نییە نامەوێ وانە لەلا خوا بە زیاد وەراست داینە تەنکەی باخەلەوە پارەی منیشە. دەستی خۆش بی. کوڕۆ لۆ دەستی ئەرێ خۆش وەڵا دەستی خۆش بی. بێ پارەی من نییە. ئێ باشە ئێستا لەکن هەر یەکە جوێ بری کێ پێت باوەڕ دەکات؟ وەڵا کەس. دا وەڵاهی ئەم بەخۆم یەک بەخۆم پێت باوەڕ ناکەم. بۆ خۆم دامنا. کورە بەدە نوێژی دەکرد. با بڕۆم با بڕۆم. عیبادەتی خوای دەکرد. دەبڕۆ بام با. کورە کێ وەبرانی پارەکە؟ پارەکە بڕۆ دەبڕۆ. بابە پارەکەم دەوێ. پێدەچی مامۆستای گوندی بێ بە مسەقەفی لێدە. وەرە. ئەوە چییەوە؟ مەحموودە. لە پێش چاوتم یان نا؟ بەرە پێش چاوم. وەیەوە نییە؟ وەیەوەیە. زەحمەت نییە پارەکەم بدەوە. کورە تۆ ئاقار نابێت. کورە ئاخر چ تاکەی لێ پارەکەم پارە دەبێ؟ ڕۆی دایەوە کەندێ. شێوە دایە کەندێ لە خوا کردە بم دەبێتەوە. شێوە کورە دەزبات چێ دەکەن؟ شێوە. شێوە دەپشێوە. بڕ دەڕێ. بڕ دەڕێ سەلام عەلەیکم. دەپشێوە. کورە. کورە عەیبە کورە عەیبە کاک مەحموود عەیبە کاک مەحموود کاک مەحموود کاک مەحموود کاک ڕاوە بیگرە کاک وەردە. بیگرە ڕاوە بیگرە بیگرە کاک ڕاوە ئەم ڕاوە لێم گەر باچی با بیکوژم خەلاسی کەم. پارەکەی بردیە. خەلاسی کەم. ڕاوە کاک مەحموود وەستا عەیبە بوو. پارەکەم دەو. پارەکەم دەو. ئەتوو بێتام بکردە زۆر. ئەم بێتام کردی. ڕاوەستە کاکە ڕاوەستە. فەرموو. کاک ئەوە مشکلەی وا مشکلەی ئەوڕۆ نییە باو والله قەدیمە مشکلەیان قەدیمە بە قورئانەوانە واز ناینن هەموو ڕۆژێ چینە شەڕە چ دەکەن بەردە حاجی. ڕاوەستە بگرە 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 بەردە. بەردە. ڕاوەستە کاکە پارەکەی من. ڕاوەستە برام پیاو کردە بەیتە. ڕاوەستە. ئەوە غیرەتی نییەوە. ڕاوەستە عەیب ناکەن. ئەوە غیرەتی نییەوە. ڕاوەستە عەیبە. عەیبە پارەکەم دەوە. پارە؟ ئا پارەکەم دەوە. کراوە کەندێ. علاجە کاک پارەکەم سلێمان دەدەی. عەیبە کاکە عەیبە. بەردە. کاک سلێمان علاجی چۆن مشکلە بکەی کاکە ئێ کورە برامت. فەرموو. ئەتۆ ڕدێسپی لە بەینیان. ئێ وەڵڵاهی هەتا ئێستا بووم بە فلیم لە گوندی بەقوڕ. ئەرێ وەڵا فلیم. بابۆ ئاغا هەیە. ئەخە تۆ لۆ ناس دەکن ئاغای. تو جێ لەم ڕاگرە. ئەمن پارە لەو خوایە لۆم هاتیە. بەڵێ. پارە لە بن سەرم بووە. ئەو سەرە سلاحی دەبینی؟ تەماشا خوا عەبدی خۆی دەناسی. کورە تۆ بەرد. بەر ڕاستە. بەردە. تەماشا بکە. خوا عەبدی خۆی دەناسی. یەک قلە مووی بەسەری وەنێشت هەموو دای دەستی مێ. تەماشای بکە. 99 دینارم دا پێ. ئەو جا ڕاوەستە کاک مەحموود ڕاوەستە ئەو جا دەژێ. ڕاوەستە. کورە کاک سلێمان. کاکە پارەکەم دەوە. کورە کاک سلێمان. ئەو دەژێ پارەکە ئی من. ئەرێ وەڵا پارەکەی من. ئەتوو ڕاوەستە کاکە دەبا پێتان بڵێ دە ڕاوەستە کاک فەرموو، مەحموود. فەرموو. ڕاوەستی فەرموو. کاکە ئەگۆ بە قەراری کەریم ئاغای ڕازینە؟ ئەوە من لۆ ڕازی نیمانی وەڵا. ئەری کاک مەحموود ئەتوو. بەڵێ من ڕازیم. ئێ دە باشە کاکە دەبا بڕۆ لە لەوێن دەر مشکلەکەتان حەل کەن. فەرموو بە حەڵکی. لۆ مشکلە لە کۆرانی حەل دەکەن. بە حەڵکەین. ئەو خوای. باش کاکە باش. یاڵا. باشە. هاجە مەدانەکە باش. دەبڕۆ بام بڕۆ ژۆری دەبڕۆ ژۆری. ئەو ڕۆ پێ ناک. ئەی کەینی. وەڵا شەمووی. مەعیدە چی دانێ؟ شەمووی لۆ دەوام نایە جومعە بی. ها؟ لۆ جومعە. ئەم جومعە لە خوتبەی ما. ئەدی. ئەدی کو؟ با دووشەم بی. پێم ناکرە شەمووی. شەموو. بڕۆ دە شەمووی وەرەوە. شەموو شەموو. بڕۆ دە دە باشە. شەموو. ئەوە چییە؟ مادە شەموو. دەبڕۆ کاکە. ئەی بێ ئەی بێ قیمەت. چه بێ قیمەتەوە دەکەی چێ بۆ؟ قەیدا قەیدا. لەگە توی نییە لەگە توی نییە. بڕۆ بام بڕۆ ناوی خوای. بی بۆ بی بۆ. ئەوە دیسا گوتی بێ قیمەت؟ نا نا کاکە لەگە توی نییە لەگە توی نییە. قەیدی ناکە ئەوەش خاترین گۆ ها؟ نەرێ خاتری نەگرتیمە. بێ قیمەت. ئاخ چ لە خۆم کرد ئەو پارەیە بەلاش و بەلاشم دا پێ بەلاش. هاتی کاکە؟ بەڵێ هاتم. ئەوڕۆ شەمووە؟ شەمووە. یعنی تۆ قسە لێ دەکەی دوێنێ جومعە بوو. بالفعل جومعە بوو. ئەی تۆ. با بچی. بڕۆی کاکە. با بڕۆی. دەڕاوەستە. ڕاوە بچم ئەو کەرێ ئاوە دەم لەگە چێرەکە بچێ دێمەوە. نا. درەنگە دێ. کورە بابە با بڕۆ وەختی کەر نییە وەختی تێر نییە با بچین برا. یەڵا. ئێ دەبا دەستنوێژێک هەگرم ئەمن تەبیعاتەکم هەیە. بەلێ. سبحان الله بە بێ دەستنوێژێک بزنارۆ. ماشاءالله. دەستنوێژێک. ماشاءالله. نا. کاکی خۆم وەرە. دەستنوێژم هەیە دوێنێ جومعە نەبوو؟ با. تا لە خوتبەی دەستنوێژم هەر مایە. یعنی ڕۆژێک کامل بەس دەستنوێژت مایە وەنیە؟ دە با بڕۆ. ئەرێ کاکە وە نەگەیشتنێمەوە. کاکە دەگەینێ ئاغا لەوێ دانیشتە تۆ برا فەرم پێشم کەم. کورە ڕاوەستە کاکە ڕاو خۆم حیسابی خۆم نەکردێ دەزانی ئەمن فەرموو چی کورم بەو شمەکە بێزەوەرانە بێمە کنە ئاغای لە حزوری ئاغا شەرعی بشێم لەها دانیش. ئێوەندەش ڕاستە لۆ خۆت نەگۆڕێ. چێ ئەمن؟ ئا. کورە جەقاتی جوانم لە چێ بوو؟ نیتێ؟ نا وەڵڵا کاکە من نایەم وەڵڵا. وەڵڵا دەبی بێ. وەڵڵا نایەم ئەری بەوە شمەکانم نامە کنە ئاغای. دەمەندەم وای لات ئەمە قاتێ جلکم هەیە دەدەمێ ئەوە. ئەو زەتە سنای ئاغا. جوانە قاتەکە؟ قاتەکە زۆر زۆر جوانە لێشی دێ. ئاخ ئەگەر لێم نێم لەبەری ناکەم. بابە لێ دێ. ئەوها. لێ دێ جوانە تۆ. ئەی لە با بگەڕێمەوە. ئەوە دەش ڕاست با بگەڕێ. بزان چت کردە من باشە؟ وەرە. ئیستا قادەکە بە دڵتە یان نا؟ بەخوای کووە؟ باشە باش. باش یانە؟ باشە عەیبی دەتوانم دەتوانم لە مەدرسێ دانیشم. وەنیە؟ ئا ئێستا باش. جوانە. ئەوە باشتر نییە کاکە؟ ئەرە وەڵڵا ئەوها بە باشترە. شڕ و شەپڕی بچم با تووش کێشە و میشش نەبم. بالفعل. هەر لۆ توش جوان نییە. جوانە لۆ منیش تا ئەوها جوانە. یەڵا پێشم کەوە. وەنیە؟ باشە زۆر عەیبی جوانە، وەنیە؟ عەیبی نییە عەیبی نییە. عەیبی نییە دە قسەمەکە دا دەچنە بێ. باشە؟ یەڵا. یاڵا خێر. ئەوە زۆرمان مایە؟ ئەرە وەڵا مایە. کورە کاکە وەڵا ئەو ڕێ دوورە کەشی نییە. یانی. دوو زەلامی دارێکمان پێ نییە. دارت بۆ چییە؟ وەڵا گۆپارم دەوێ. بەڕاستەوە؟ ئەرێ وەڵا ئەو لە ڕێ تووشی مشکەشی بووین تووشی مارەشی بووین تووشی عەزیایشی بووین چ بکەین ئەو کاتی؟ کورە بابە هیچ نییە جێکە سەلامەتە. وەڵا کاکە مە بێ گۆ کاکە هەر نایەم ئەم تاقەت وەرە وەرە وەرە. گۆپار نۆدەینی؟ با با بچ. دە با بچین. با بچ. دە با بچین. گۆپار گۆ. يا الله خير يا الله خير ايش حال تاکش دەکەی دە بڕۆ چ لێ یا الله خێر. کاکە فەوتام وەڵا. لۆ؟ زۆر وا مایە. ئارە وەڵا مایە. وەڵای پێم حەتە دەقەڕێ مایە. پێم ناکرێ یەک بز بڕۆ. لۆ؟ وەڵا دەگەڕێم. کاک خۆم هوردە هوردە دەچنای ئاغا و تەواو براوە ئیشەکە 5 دەقەیە وەڵای کاکە پێم ناکرێ. هەتە لە خۆت حیسابش لۆ خۆت بکە. حساب چ بکەم؟ چ دەوێتە؟ هەوی هەوی. سواری سە پشتت دەبم. ئەگەر لە حاجی لێرە نەکرد ئەگەر لە پشتە بدەکای ئەهلەن کورە وسهلا. بابە ناتانە بەخات ئەو خوایە کەمان یان ناتانی بڕۆی. لا والله. ئیلو والله پێم ناکرێ دەگەڕێم بۆ کاک. نا کاکە نا وەرە. لە پشتە دەکەی. الحكم لله. يا الله. کورە حاجی خۆ سوکەوە کورە حاجی ئەگەر الله. يا الله. حاجی يا الله. بڕۆ خۆش بوو. حاجی سەکووە. وەڵا عەیبی نییە. گەیشتی ها؟ وەڵا بڕۆ احتیا دووریش بوو. یا قسە پێ بلم. دوو ها. من فیلم کرد. ها؟ فەوتام لە دەست. وەڵا هیچ مشکلە نییە. بەرە وەڵا. خۆ زۆر مەمایە؟ نا نا نەمایە. وەڵا تەبیعیە باشو. باشو. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا من خەڵەت. عەجیب خۆشە. خۆشە؟ ئەرێ وەڵا عەیبی نییە. ئەرێ عەیبی نییە لە تۆ ها؟ باشو. باشە زۆر باش. وەڵا باشو. باشو. بڕۆ. گەیشت. وای وای. ها. بڕۆ. ئەزانم بڕۆ. دەم توخوا دەبڕۆ خۆش بڕۆ لۆ تەم دەڕۆی تو. ها. وەڵای خۆشە. بەس بکەمێ لای ئاغا. خۆم دەزانم چ دەکەم لای ئاغا. لای ئاغا چیە؟ ئاغا. تخوا با بگەڕێنەوە دیسان بینەوە. بسوڕێ. بەخێر بێن سەر هەردوو چاوم. زۆر سوپاس ئاغا گیان زۆر مەمنون. خۆش بی مەمنون. سەلیامەت بی ئاغا. خێرە ڕووتان لە دیوەخانێ کردیە؟ وەڵا ئاغم خۆش بی ئەمن هیچ مشکلێم نییە هیچ کێشەم نییە بەس کاکە ئەو زەلامە ئاگر تێ بەرمەوە. مشکلە و ئیشی تو چیە کاکە؟ ئاغم خۆش بی مشکلەکە گەورەیە ئەو کاکەیە لەسەر بەرمال هەموو ڕۆژی دوعای دەکرد لە خوا دەپاراوە 100 دینار داوای دەکرد. ئێ یانی لە خوای دەعا دەکرد. ئا ئا ڕۆژێک نەبوو دوو ڕۆژ نەبوو سێ ڕۆژ نەبوو ئەمنیش تاقیم کردەوە وتم با 99 دیناری بدەمێ. ئێ. کە نۆژ دەکرد کە کەتە ناو خەو من هەستام ناو پەڕۆکم دانا لە بن سەریم دانا. ئێ. کە لە بن سەرم دانا دەویست بجولێتەوە لە ناو بەرماڵم دانا. ئێ. هەستام ڕۆشتم لەولا تاقیم دەکرد بزانم عەجەبە لەگەر خوا ڕاستە پەیمانی ڕاستە یان نا. والله ژماری 99. وتعادەوە تەواو ناگەڕێمەوە خوا دایکی پێریدان ئەو پارەیە گەورە من بوو. ئاها ئەوە داواکارم پارەکەم بۆ بگەڕێتەوە. یانی ئەتوو دەعوا دەکەی پارەکەت بداتەوە؟ بەلێ ئەرێ وەڵڵا داوای لە توش دەکەم ئەو پارەیە لای کاکەیە و لۆ من بگەڕێنەوە. 99 شە. باشە زەی ئەتوو هیچ کە قسە مەکە. بەلێ. ئەتوو چ دەی کاکە؟ وەڵڵا کاکە ئەم یەک دەمە جێ لێ ڕادەگرم ئەو کابرایە 1500 درۆی کرد یەک قەت ڕاست ناکا ئاخە بە قوربانی خوا پێغەمبەری بم ئەو کابرای ڕاست ناکا. کورە من ڕاست ناکەم؟ ئەمن درۆی دەکەم یان ئەتوو درۆی دەکەی؟ ئەمن ڕاست ناکەم؟ کاکە تو تێم گەینە ئەو مەوزوعە چیە تو لۆم باس کە. ئای ڕەحمە لە داک و بابت ئاغا بە قوربانی خوا و پێغەمبەری بم کاکە ئەوە ڕاست ناکا با بە جوانی بگێڕم ئەمن کابرایش ئیماندارم کابرایش موسڵمانم ئاها نانە سەبر لەگەڵ ئاغا قسەکە سەبر سەبر. ئاغا تەماشا ئەمن دوو مانگ و دە 12 ڕۆژان بەس دوعام لەو خوایە کرد لە خوای خۆم پاڕامەوە ئەمن خوای خۆم هەیە ئیمانم بە هیچ خوایەکی نەو خوایە زیاتر. زۆری مەری زۆری مەری ئەمن گۆتم خوایە ئیشم بە سەد دیناریە سەد لیرە گۆتم خوا ئیشم بە سەد لیرەیە زۆر لە خوای گەورە پاڕامەوە سبحان اللە خەونەک ڕاست بە سەرم داهات ڕاست خەوم لێ کرد هەستامەوە گوتم با سوننەتێکی بکەم سبحان اللە بەرمانم کرد و پارەی تێدا ژماردم ژماردم 99 لیرە. دوایی گۆتم نامێ دوای فکرم کردەوە گۆتم باش با ناشکری بەرامبەر خوای نەکەم ئەو لیرەیە لە بە خاتری ئەوەکەی ژێرایتیەوە. دەسە سرەکە. دەست سرەکەی لەبەر پا ئەوەکەی لەبەر پەڕۆکەکەی. باش یەک دەقە. بەلێ. کاکە. بەلێ. دەسە سڕەکە کوو بوو؟ ئاغام خۆش بی. دەسە سڕەکە پەمبە بوو گوڵگوڵی تیا بوو. کاکە. بەرێ. ئەوەی باسی کرد ئەوهایە؟ پەمبەیە گوڵگوڵی تێدایە. باشە کاکە ئەتوو ناوت چیە؟ بەخۆم جەنابم مەحموودە ئاغا، پێمەنێ محێدین، پێمەنێ محۆ. ئا ئەوە درۆیش کردمە ئاغا، بزانە سێ ناوی یەک جاری گوت. ڕاستێ. بەلی. کاک مەحموود. بەلێ. ئەتوو شایەدت هەیە؟ نەوەڵڵا شایەدم نییە. ئا چ بکەم؟ شایەدی من ئەو خوایە. باشە کاکە. ئا. ئەمن سەرم لەم مەوزوعە دەرناچی. ئەوە لەلایەک شایەدی نییە، لەلایەکیش بەڕاستی دەستەسڵەکە ئیسپات دەکا کە ئیویە. ئا. بەڵام ئەتوو دەرێ خوا لۆ ناردیمە. وەڵڵاهی ئەوەی ئەمن بزانم خوای گەورە قەت قەت پارەی لۆ لۆ کەس نانێتە ناو مالێ. نا وەڵڵا. ئەدی کابرا کو سەر بەخۆ پارە لە بسەری من دادرێ وەی هەنە ئاغا. ئێ کابراش خۆ درۆی ناکا خەر. ئێ پارەی منە ئاغا. بەس ئاغا ئەوە مشکلەش کەش هەیە. با ئەمن لێ ڕا پێت برم. هەر شتێکمان لێکمان دانێ نیشتینە. با. تەمەشای ناکەم. ئەو گۆ پارەی کێ مەحموود؟ ئەوە هین منە. ئە ئە چێ لێ بوو ئاغا؟ کاک مەحموود. بەلێ. ئەمن وەچی دیتم هاتنە دیوەخانێ. بەلێ. ئەو گۆپالە لە دەستی وی بوو. ئاغام خۆش بێ ئەو گۆپالە هین منە. ئەوکە ئی تو نییە. لێ گەڕێ لێ گەڕێ ئاغا هەردووکمان دانیشین تەمەشای ناکەم. ئە مەحموود. بەلێ. مەحموود ئەو قاتە ئی کێیە؟ کورە هین منە. های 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 های. ئاغا هین منە. ئە. ئەتوو لۆم بە دیاکە کابرایەکی درۆزن. فەساد. ئاغام خۆش بی یاخوا واللە درۆم نەکردیە. دە دەتەوێ مشکلەی لۆ من دروست کەی. ئەدی. لۆ. ئەتوو. بەلێ. گۆپال کابرای خۆتی. ئەدی. جلوبەرگەی خۆتی. ئەدی. لەو گۆڵە درێ ئیمنە. ئا. کەواتە لیرەکانیش بە هەمان شێوە هەری کابرای بووە و ئەتووش دەرێ ئیمنە. ئاغا. ئاغا. سەلامەت بی یاخوا خودا عەفوت کە یاخوا ئەوە هین منە. ئەوە هین منە هینەکە هین منە هەموو هین منە ئاغا. دوای تو شایەدیشی نییە؟ نەخێر. بەڕاستی زۆریش برێی لە دیوەخانێ بە شەق دەردەکەم. ئاغا نوێژێش ناکا. هەستە بۆ درێ. نۆبەت بە داران دەیبەنە دەرێ و 50 شەقی تێ دەدەن. هەستە دەی. باشە باشە لەسەر ماڵی حاڵی خۆشم لێدانیش بخۆم. لێدانیش خۆم ئاغا. نوێژ نەکەن. نوێژ نەکەن ئەرێ وەڵا بێئەدەب. سمێری درێ سمێری جوولەکەیە. ئاغا لە ماری مەسینەشیان نییە. نا بە سمێری دیار بوو کابرایەکی پیس و بۆخەر بۆگەنە. ئاغا ئارەقیش دەخوا. نامە دایان 50 شەقی دیژ لۆ زیاد کەن. ئاغا دەزانی چییە؟ چییە برێ برێ؟ ئەوە مەحموود سەر ژنانیش سەر ژنانیشە. کورە ئەوە لە هەمووی خەتەرترە 50 دیژ لۆ زیاد کەن. ئارێ و دەزانی چ تەبیعەتەش هەیە؟ ئەرێ بۆ سەری تۆ. ئەرێ ولا. 50 دیژ لۆ زیاد کەن. ئەرێ بۆ سەری تۆ. کورە وەڵاهی گەلە زۆر بێتام بوو. 50 دیژ لۆ زیاد کەن. وای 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 وای. ئاغەم خۆش بی. ئەگەر زەحمەت نەبی ئەگە ئینجازە هەبی ئەمن دەبی بڕۆم. نا نا ئەتوو قسەت گەلە خۆشە دەبی شەوێ لەکنە من بی. ئەخ ئاغە بەو خوا پڕ ئیشم سەعاب ئیشم دەبی بڕۆم. کورە لێی دەن لۆی زیاد کەن لۆی زیاد کەن. ئاغەم هەرستم. هەر دەستی؟ ئەرێ واللە. بەس ئاغا من ئا ئەو نەفەری ئەو لای خافرای لێی نادا. لا حول ولا ئارێ واللە. کورە لێی دەن لێی ڕاوەستان. ئارێ واللە لێی دەن لێی دەن. ئاغا با ئەگەر لە بەدری من پەنجایت کرد لۆ زیاد کەن مەمنونم. لۆ زیاد کەم؟ لۆی زیاد کەن. لۆی زیاد کەن. خوا حافیز. با بچین. وەی بابا. وەرە. وەی. وەرە وەی ئەوجا مەگەر. جێلم ڕاگرە. گوێم ڕاگرە. لۆ خۆت ئاقەر بە. لۆ هەزار جاری وەی. کە. قەت دەستکاری ئیشی خوای مەکە. ناکەم. ئەمن لە خوای دەپاڕامەوە. وەبە. لە عەبدە جوێشتو نەدەپاڕامەوە. وەبە وەڵا. ئەتوو هیچ ئاگام لێ بوو چاتێ بنسەرم پارەکەت دانا. ئاگام بەس لێ ئەمن بوو. لە خوای دەپاڕامەوە تاقیشم کردیەوە. تێدەگەی لە من؟ باش. بەس ئەم پیاوەشی باشم و شتوو نابم. مەمنونم. وەرەوە مارێ ئێ. با پارەکان بدەمەوە. باشە؟ باشە کاکە، بەس باشە. 2000 جار کە لە خۆت ئاقەر بە. تۆبە. دەستکاریشی خوای مەکە. تۆبە. تۆ پێشم کەوە. تۆبە. تۆبە.